بەڵێ لەگەڵتان بەردەوامەبین لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر خواردنەکان کە لە قوتوو ئەنرێن و بە شێوەیەکی ئامادەکراو ئەبینین لەسەر ڕەفەی مارکێتەکان تۆ ئەتوانیت دابینیان بکەیت بەڵام زۆر جار ئەڵێن کاتێ ئەم خواردنانەتان بەکارهێنا تۆزێ ئاگاداری تەندروستیتان زیاتر بن یان هەوڵبەن زۆری بەکار نەهێنن بۆ وا ئەوترێت ئێستا لەم تەوەرەیا بۆتان دەرئەکەوێت چونکە ڕەوەندە ئێمە زۆر جار کاتێک کە بۆ نمونە هەر بۆ نمونە فاسۆلیا هەیە فاسۆلیاکان کە لە قوتو نراون ئەمانە کاتێک کە تۆ ئەوەی کە ئامادەیە لە قوتو نراوەکە ئەیهێنیت لە ماڵەوە ئەیخۆیت تامێکی تری هەیە بەڕاستی تامی جیاوازە لەگەڵ ئەوەی کە خۆت لە ماڵەوە دنیایەک بەهارات و داو دەرمان و گۆشتت بۆ بەکارهێناوە بەڵام هێشتا بینی تامی ئەوەی مارکێتەکە لانەیە زۆر جار زۆرێک لە کەسەکان زیاتر پێیان خۆش بێ ئەمە لەبەر ئەوە نییە بۆ نمونە ئەو کەسەی کە لەوێ دروستی کردە کوردوتەنی دەستاوی خۆشە هەندێک هۆکاری دیکە لە پشتیەتی کە وای کردو ئەم تامانە ئەوەنە وەسوەسەکەر بێت بۆ بەکارهێنەرەکە جا بەڕاستی ئێمە لە تەوەری ئەم بەشەمان ئەمانەوێت زیاتر لەسەر ئەم بابەتە زانیاری وەرگرین بۆی کە بە بەرچاوڕوونیەکی زیاترەوە ئەم جارە بەکارهێنەری ماددە خۆراکیەکان بین جا هەر لە ماددە خۆراکیەکانەوە وەکو بۆ نمونە فاسۆلیا و ئەمانە کە لە قوتوو ئەنرێن هەتاکو دۆشاوی تەماتە هەتاکو تەنانەت بۆ نمونە ماسی تۆنێ کە ئێستا زۆرێک لە هاوڵاتیان بەکارهێنن ئاوە و بە مادام باسی ئەم بابەتانەش کرا باسێک لە چاش بکەین ڕەوەندە ئێستا زۆرێک لە هاوڵاتیان چا کیسەیەکان بەکارئەهێنن ئەمە بۆ نمونە بەکاری بهێنن باشە یان نە هەندێک لەم چانە ئێستا وەکو چای ڕوەکیەکانیش بەکارێنن ئەڵێ بۆ هەڵامەت باشە بۆ چی باشە بۆ زەعیفی باشە هەموو ئەمانە لە پاڵ با بڵێن بابەتی خۆراکیەکە قسەیەکەکەین لەسەر چاو هەروەها لەسەر گەرمکردنەوەی خۆراک ئەمانە لەسەر ئەوە قسەکەین زیاتر کە چۆن خۆراکێک بەکاربێنین تەندروستمان بکات نەک نەخۆشمان خات. هەر بۆیە بە میواندارێتی بەڕێز دکتۆر کامەران قەرەداغی پسپۆڕی سەلامەتی خۆراک لەسەر تەوەرەکە زیاتر گفتوگۆ ئەکەین. دکتۆر گیان سڵاوت سڵاو لێ لێبێت بێت دکتۆر گیان بەیانیت خێر باش بێت بە بەیانی هیوای ئێوەش باشی باش و بەڕێزت. هاوڵاتیانی بینەری کوردساتیش. دکتۆر خواردنی لە قوتونراو بەڕێزت وەکو پسپۆڕێکی سەلامەتی خۆراک چۆن باسی ئەکەی؟ خۆت هەر لە ژیانی ڕۆژانەی خۆتا بەکاری ئەهێنی؟ بەڵێ ئێمە گەر باسی خواردنی لە قوتونراو بکەین ئایا بە چ مەبەستێک خواردن ئەکرێتە قوتووەوە؟ یەکەم مەبەست ئەوەیە کە تۆ بۆ ماوەیەکی زیاتر هەڵی ئەگریت ئەمە یەکێک لە مەبەستان بۆ نمونە خواردنێک لە وەرزێکا هەیە هەڵی ئەگری بۆ وەرزێکی تر ئەمە یەکەم دووهەمیان کە زۆر گرنگە بۆ ئەوەی ئەو خۆراکە خراپ نەبێ بەهۆی بەکتریاوە یان بەهۆی هەر میکرۆبێکەوە بێت کە ڕۆ یان بەکتریایە ئەمە ئەوە لەبەر ئەوە بەڵێ پرسیارەکەی بەڕێزیش بەڵێ ئێمە هەمومان بەدەر نین لەوەی کە خواردنی لە قوتونراو بەکار ئەهێنین بەڵام باشترین ڕێگە ئەوەیە کە تۆ بزانی سەرچاوەکەی کوێیە ئەمە یەک دوو کەمترین ڕێژەشی بەکاربێنی هەر ئەوە نا بەڵێ ئەمە ئەوە تەبەن هەنێک مەرجیش هەیە لە خواردنی قوتووە ئەبێ ئێمە ئاگاداری بین. مەرجەکان چی؟ مەرجەکان یەکەم کە تۆ چیت بۆ مارکێتێک خواردنێکی لە قوتونراو ئەکڕیت بۆ نمونە ماسیە، گۆشتە، میوەیەکە، سەوزەیەکە، فاسۆلیایە هەر جۆرێک لەو بابەتانە یەکەم شت کە گرنگە تۆ ئەبێ سەیری title ەکەی کەی بزانی ئایا ئەو نووسراوەی لەسەرێتی چییە یەکەمیان سەیری expire ەکەی ئەکەیت و لە چ ڕۆژ بڵین لە چ ڕۆژگا بەرهەم هێنراوە و لە چ ڕۆژگا کۆتایی دێت ئەمە یەکەم دووهەم پێکهاتەکەی ئایا ئەو پێکهاتانەی کە لەگەڵ ئەو خۆراکە ئیزافە کراوە چین چونکم ئێمە کە خۆراکەکەینە قوتوویەکەوە خۆ ڕاستەخۆ ئێمە خۆراکە ناکەینە قوتوەکەوە ئەبێت چەند مادەیەکی کیمیاوی هەیە ئەکرێتە ناوێوە کە بە ئینگلیزی پێوتی additive بۆ چییە بۆ ئەوەیە خواردنەکە زیاتر بمێنێتەوە گەر ئێمە لە ماڵەوە فاسۆلیایەک بکوڵێنین و معامەلەی حەراری بۆ بکەین و بیخەینە قوتویەکەوە لەوانەیە بەرگەی هەفتەیە نەگرێ ئەی چۆن لە مارکێتەکانە ساڵێ دوو ساڵ سێ ساڵ ئەمێنێتەوە ئەمە بە زەبری ئەو مادە کیمیاویانەیە کە داغڵی ئەبێ بۆ نمونە کۆمەڵێک مادەی کیمیاییمان هەیە وەکو ascorbic acid وەکو nitrate لەگەڵ نیترات کە ئەمانە ئەکرێتە خواردنە گۆشتەمەنەکانەوە کە ئیشیان چییە؟ ئیشیان ئەوە یەکەم ڕەنگی گۆشتەکە بە شێوازی خۆی ئەهێڵێتەوە بە پەمەیی ئەهێڵێتەوە دووهەمیان نایەڵێ میکرۆب تیا گەشە بکات و بۆ ماوەیەکی زیاتر ئەمێنێتەوە من و چۆن بزانم لەگەڵیشیا دکتۆر تامیشی ئەوەی ئەیاتێ. لەسەر نوسراوە بەڵام هەر بەڕاستی ئەوەی ئەو مادانەی تیا بەکار هاتووە. بەڵێ پرسیارە گرنگەکە ئەوەیە لێرە یانی تۆ چۆن بزانین ئەوە یەکەمیان ئەبێ ئەو خواردنە خواردنێکی براند بێ یانی مارکێت ئەو لەو مارکێتە کە ئەچی براند بێت یانی ئایا ئەو وڵاتی بەرهەمهێن کێیە؟ ئەمە یەک و دوای ئەوە ئەبێت هەموو خۆراکێک کە ئەگاتە ئەو وڵاتە بۆ نمونە ئایا کوردستان یا هەر شوێنێکی ترە تۆ ئەبێ چی بکەیت quality control هەبێ بۆ ئەوەی تۆ تێستی بکەیت بۆ نمونە ئەگەر ڕێژەیەکی زۆر لەو خواردنە یەتە ناو وڵاتەوە چەند sample ێکی لێوەرەگریت تێستی ئەەکەیت تێستی ئەەکەی بۆچی بۆی بزانە ئایا ڕاستە ئەو پێکهاتانەی کە لەو خۆراکە ئایا وایە؟ لە هەمووشی گرنگتر ئیستا لێرە مادەیەک بڵێن لە کۆمپانیاکان مادەیەک بەکارهێنن وەک وتمان پێوتێ بیسفینۆڵ ئەی کورتکراوەکەی پێوتێ BPA ئەمە گەورەترین مەترسیە لە خواردنی لە خواردنی لە قوتو نراوە ئەم مادەیە چیە ڕووپۆشی ناو قوتۆکە ئەکات ڕووپۆشی ناو قوتۆکە ئەکات بۆی ئەو خۆراکەی کە لە ناو قوتۆکایە کارلێک نەکا لەگەڵ ئەو ئاسنەی کە قوتۆکەی لێ دروست کراوە یان ئەو پلاستیکەی قوتۆکەی لێ دروست کراوە. کەواتە ئەمە بەکار بێت باشە یا بەکار نەیەت؟ خۆی ئێستا حالیەن ئەو مادەیە مەترسی زۆرە. باشە. مەترسیەکە چییە؟ بە تێپەڕبوونی کات کێشەمان بۆ دروست دەکات. یانی وەکو نەخۆشیەکی میکرۆبی نییە بۆ نموونە تۆ خۆراکێک خۆی میکرۆبێکی تیا دوای چەند ڕۆژێک نیشانەکانت لەسەر دیاری ئەیات و چارەسەرێکی بەڵام ئەمە بە بەکارهێنانێکی زۆری خواردنی لە قوتونراو نیشانەکانی لە دواڕۆژا دەرەکەوێت یەک لە هەرە نیشانە مەترسیدارەکان چییە ئەم مادەیە کە وتمان پێوتە بیسفینۆڵ ئەی BPA ئەبێتە هۆی نەزۆکی بۆچی کاریگەری لەسەر هۆرمۆن هەیە هۆرمۆنەکان تێکات لە مرۆڤ ئەمە یەک دووهەم ئەبێتە هۆی شێرپەنجە دروست دەکا یعنی ئێستا تۆ سەرەکەی ڕێژێکی زۆر شێرپەنجە لە وڵاتانە دروست بووە بەڕاستێکی کە ئەمانە سەبەبن جا ئەم مادەیە کەوتمان پێوتە بیسفینۆڵ ئەی ڕووپۆشی ناوەی قوتو ئەکات بۆی ژەنگ نەکات بۆی کارلێک لەگەڵ خواردنەکان نەکات ئەمانە خۆیان بە تەبیعەت بە چەند بە چەند هۆکارێک کارلێک لەگەڵ خۆراکە ئەکەن و زەرەرمان پێگەن یەک لەوانە چییە؟ چییە بزانین ئەمە بۆ نموونە ئەم مادەیە مادەیەکی کەم زەرەرە یان پڕ زەرەر؟ ئێستا ئێستا کۆمپانیاکان قوتوو دروست ئەکەن لێی نووسراوە BPA free. BPA free. BPA free لە جیاتی ئەم BPA کە جاران بەکارێتەوە بۆ ڕووپۆشی ناو قوتووەکە ئەم مادانە بەکارهێنن بەدیلی ئەوەن وەکو پۆڵیستەر پۆڵیستەر وەکو بۆیەک وایە ئەمە free یە لەو مادەیە کە ئێمە باسی ئەەکەین بەڕاستی تەبەن وەکمان ئەو مادەیە یەک لە مەترسەکانی ئەوەیە کە تەفاعولەکات و کارلێکا لەگەڵ خۆراکە بەچی یەکەم بە گەرمی بۆ نمونە لە مارکێتێکا لە دوکانێکا تۆ قوتویەک هەڵەگریت دائەنێی گەرمیەکە وای لێئەکا ئەم BPA زیاتر بچێتە ناو خۆراکەکەوە یان وەکو باسمان کرد ئەگەر قوتویەک قوپا بێت قوپاوی تیا بێت ئەم قوپاویە وا ئەکات زووتر کاریگەری هەبێت لەسەر خۆراکە و ئێمەش کە خۆراکە خۆین تەندروستیمان تێک با بەڕاستێکی. باشە دکتۆر ئەم خۆراکەی کە لە قوتوو ئەنرێت بەڵێ. بۆ نمونە ئەو مادانەی پێکهاتەکانی ناو خۆراکەکە وەکو ڤیتامین وەکو پرۆتین وەکو هەر مادەیەکی تری ناو خۆراکەکە ئەم خۆر ئەم پێکهاتانە لە دەست ئەیات یا لە دەستی نایەت؟ بەهای خۆراکیەکەی؟ بەڵێ. بەڵێ خۆی ئەم بۆیە وتمان خۆراک لە قوتوو ئەنرێت بۆ هی بەهای خۆراکیەکەی وەکو خۆی بمێنێتەوە بەڵام کە کاتێ خۆراک ئەکرێتە ناو قوتووەوە یانی ڕاستەوخۆ ناکرێت یەکەمیان بە پرۆس چەند پرۆسەیەکا تێپەڕێت یەک لە پرۆسەکان چییە معامەلەی حەراری بۆ ئەکرێت یانی بە گەرم کردن گەرم ئەکرێت بۆ ئەوەی ئەو میکرۆبانی کە لە ناویەتی لە ناو بچێت ئەمە کاتێک کە لە ناو ئەچێ ئەخرێتە ناو قوتووەوە ئەمجا دوای کەپس ئەکرێت پێوتێ seal کە کەپس بوو لە کارگە جاری وایە ئەم گەرمییە کافی نییە بۆ ئەوەی ئەو میکرۆبە بکوژێت یان سپۆری میکرۆبەکە بکوژێت چون میکرۆب لە بارودۆخێکی نەگونجاوە سپۆر دروست دەکات وا لە خۆیەکە بۆ ماوەیەکی زیاتر بژی ئەم سپۆرانە کە نەمردن جاری وایە ئەگەر وتمان لە مارکێتێکا لە شوێنێکا پلەی گەرمیەکەی گەرم بوو یان هەتاو لێیە یان لە شوێنێکی سارد و فێنکا نەبوو ئەم میکرۆبە جارێک تر گەشە ئەکاتەوە لە قوتۆکا بۆیە ئەڵێن ئەو قوتوانەی کە ئاوساون نابێ بەکار بهێنرێت چونکم یەکێکە لە نیشانەکانی ئەوەی کە میکرۆب تیا گەشەی کردووە بەڵام بەهای خۆراکیەکەی تەبعەن خواردنی لە قوتونراو بەهای خۆراکی لە سا 90 بۆ 95 ئەمێنێتەوە بەڵام کێشە مەترسیدارەکە لە چیایە لەو مادە کیمیاویانە کە داغڵی خۆراکە ئەکرێت بۆی زیاتر بمێنێتەوە. جا دکتۆر هەندێک جار هەندێک تام پێدەری دەستکردی پێ ئەیەن، هەنێک جار سوێریەکەی ئەبینین زۆرترە لە بەڵێ بەڵێ. ئاستێکی خۆی، کەواتە لەم ڕوانەشەوە مەترسی دارە وایە؟ بەڵێ خۆراک سۆدیۆمی تی ئەکرێت یانی جگە لەوە نایترەیت و نیتراتی تی ئەکرێت کە ئەمانە خۆراکان وەکو خۆی ئەهێڵێتەوە ئەمانە ئەگەڕ بە ڕێژەیەکی زیاد لە پێویست بچێتە ناو لەشمانەوە مەترسیمان بۆ دروست ئەکات بەڵام باشترین ڕێگەش بۆ چارەسەر لەو بابەتەی کە بەڕێزت ئەڵێی خوێی تی ئەکرێت یان شەکر بۆ نمونە مادەیەکمان هەیە پێوتی ئەسپارتەم. ئەمە چیە؟ ئەم ئەسپارتەمە بۆ تامی شرینی ئەیا بە خۆراک 200 جار لە شەکر شرینترە 200 جار بەڵێ بەڵێ ئەمە 200 جار یعنی ڕێژەی تەبیعی ئەم مادەیە ئەسپارتەمەکە ئەبێ لە ڕۆژێکا تۆ بە نزیکەی 50 ملیگرام. وەربگریت. جاری وایە کەسێک ڕۆژانە چەند جۆرێک لە خۆراکی شیرین بەکارئێنێ وەکو ئایا شەربەتە، ئایا مادە گازیەکانە، خواردنەوە گازیەکانە، ئەمانە هەمووی ئەو مادەی تیایە. یان بۆ نمونە phosphoric acid هەیە لە خواردنە گازیەکانە یان خواردنەوە وزەبەخشەکان کە ئیستا ڕێژەیەکی زۆر گەنجان ڕوویان تێکردووە. ئەمە phosphoric acid ی تیایە. ئەم phosphoric acid ە هەم وەکو بەڕێزت ئاماژەت پێدا تامی ئەیاتێ، تامەکەی خۆشە بەڵام کاریگەری هەیە لەسەر مینای ددان، کاریگەری هەیە لەسەر گورچیلە، یانی تۆ ئێستا بۆ نمونە بچۆ بۆ نەخۆشخانەکان سەیرەکەی ڕێژەیەکی زۆر لە گەنج کێشەی هەیە لە گورچیلەیە کە ئەمە ئەم مادەی phosphoric acid ە یەکێکە لە هۆکارەکانی بەڕاستیەکەی. لەبەرئەوە ئێمە ئەبێ ئاگاداری ئەو ماددە کیمیاویانە بین کە لە ناویان بەڵام چۆن وەکو بەڕێزتان وتن ئایا ئێمە چۆن بزانین زانینەکەی بەوەیە ئەبێت تێست بکرێت و sample ی لێ وەرگرێت و فەحس کرێ و خۆشمان علی الاقل یەعنی سەیری title ەکەی بکەین بزانین ئایا ئەو مادانەی تیایە و ئەگ وتمان ئەگەر تیاشیا بوو کە بە کەمترین ڕێژە ئێمە خواردنی لە قوتوو نراو بەکار بێنین. باش ئێستا ژیانی ئەم سەردەمە وای لاتوە بتەوێت نەتەوێت هەنێک جار ناچاری بەکاری بهێنی دکتۆر ناچارین بەڵێ. ئەگەر بەکارمان هێنا چۆن بەکاری بهێنین؟ بەڵێ وەکو وتم ستانداری جیهانی ئەڵێت کەمترین ڕێژە بەکار بێنە و ئەگەر بەکاریشمان هێنا ئەبێت ئەو خواردنانە بەکار بێنین کە ماددە کیمیایەکانی کەمتر تێکراوە و بە ڕێژەیەک جاری وایە ئەینوسێت ئەو ماددە کیمیاویە چیە بەڵام ئەبێت سەیری ڕێژەکەی کەین بزانین ئایا ڕێژەکەی زۆر نییە من لەوانەیە پێتان سەیر بێت ماددە هاتۆتە کوردستانەوە خواردنی لە قوتو نراو ڕێژەی تەبیعەکەی بۆ نمونە ئەبێ 1% بێ سەیر کراوە ڕێژەکەی چۆتە 17% یعنی شانزە ئەونە لە ڕێژەی سروشتیەکەی زیاتر تێکراوە بۆچی بۆ ئەوەی بەرواری تەواوبوونەکەی درێژ کرێتەوە و زیاتر بمێنێتەوە لە مارکێتەکانە. ئەمە ڕێگەشی پێدراوە بفرۆشرێت؟ ڕێگەشی پێدراوە فرۆشراوە و بەڵام چۆن هاتۆتە وڵاتەوە ئەوەیان بەڕاستیەکەی یانی ناتوانین دەست خۆش دکتۆر ئەمە باسی خۆراکەکانمان کرد بۆ خواردنەوەکانیش بە تایبەتی ئاو بە هەمان جۆرە؟ ئاویش تا سەدەی پێشوو بە خۆراک حساب نەئەکرات، نەئەچووە چوارچێوەی خۆراکەوە لەگەڵ چەوری و پرۆتین و کاربۆهیدرات و کانزا و ڤیتامینەکان، بەڵام لە سەدەکانی ئەخیرا ئاویش چووە چوارچێوەی خۆراکەوە، بەڵێ ئاویش ئەکرێتە ناو قوتووەوە لە قوتوو نراوە و ئەو ماددە پلاستیکیەی کە ئاوی تێ ئەکرێت بەراستەکەی ئەبێت لەو جۆرانە بێت کە لە جۆری سێ و حەوت نەبێت recycling ی لە جۆری سێ و حەوت نەبێت کە ئەمەم دوو جۆرە پلاستیکیان مەترسیدارە بەسەریەوە ئەنوسرێت ئەمە پلاستیکی سێ یا حەوتە یان نا؟ بەڵێ سێگۆشەیەکی تیایە لە تەنیشت سێگۆشەکەوە یا لەناو سێگۆشەکە ژمارەیەکی تیایە ئەو ژمارەیە ئەبێت سێ و حەوت نەبێ سێ و حەوت نەبێ ئەگەر ئاماژەی پێکرابێ وە ئەبێت ئەو ئاوەی کە لە ناو قوتوو ئەنرێت پێش هەموو شتێک ئەمەیان خاڵێکی زۆر گرنگە ئەبێت تا 72 سەعات لە لایەن بەکاربەرەوە بەکار نەهێنرێت بۆ تا 72 سەعات نابێت لە کارگە کە دروست کرا دوای 24 سەعات بخرێتە ناو بازاڕەوە لەبەر ئەوەی بە یەکێک لەو مادانەی کە بۆ تەعقیم کردن و پاکردنەوەی ئاوەکە لە میکرۆب بەکارهێنێ ئۆزۆنە. ئۆزۆنیش تا 72 سەعات ئیش ئەکات لە ناو ئاوەکە ئەگەر ئێمە لە پێش 72 سەعاتا بەکاری بێنین ئەو ئۆزۆنە چێتە ما کە خۆی مادەیەکی شێرپەنجەییە لەبەرئەوە بێت تا 72 سەعات بەکار نەهێنێ و کە هاتە ناو بازاڕیشەوە یەکێک لە مەرجە گرنگەکان ئەوەیە ئەبێت لە مارکێتەکە لە شوێنێکی فێنک و دوور بێ لە تیشکی خۆر بەڕاستەکەی و هەتا بتوانین ئەو ئاوەی کە لە قوتوو نراوە لە ماوەکی کەما بەکاری بێنین. یانی جاری وا تۆ ئەبێ هاوڵاتی ڕۆشنبیری ئەوەی هەبێ ئەچێتە مارکێتێکەوە ئاوێکی لە قوتو چەند ئاوێکی لە قوتو نراو دانراوە یان خواردنی لە قوتو نراو ئەبێ ئەوەیان بەکاربێنێ کە تازەترینە تازەترینیان بەڵێ کە بەرواری دەرچوونی تازەیە یعنی ئێستا دیقەتی بە لە مارکێتەکانە چی کراوە تەمان چی ئەکەن ئەو بەرهەمێکیان هەیە بۆ نە بەرهەمی ماسی یان گۆشتە ڕێژەیەکیان داناوە expire ەکەی چوار مانگی ماوە ڕێژەیەکی تر ئەیهێننە ناو مارکێتەکە بەڵام چی ئەکەن ئەیخەنە پشت ئەو ئەوانەی کە چەند مانگێکی ماوە. دایمە دەست بەرین بۆ ئەوانی پشتەوە؟ بالفعل یانی ئەوە یەکێکە لە تەکنیکەکان بەڵێ تۆ ئەبێ. هەندێک جار دکتۆر داشکاندنیش ئەکەن ئەڵێن بۆ نمونە ئەمە دوو مانگی ماوە بە نرخێکی کەمتر ئەیفرۆشین. بەڵێ ئێستا من لەم ماوەیە خۆم مارکێتێک یانی مارکێتێکی گەورەشە داشکاندنی کردوو بۆ جۆرێک لە شەربەت. خۆی لە بازاڕا یانی نرخەکەی ناڵێین نرخەکەی با بڵێین بە هەشت هەزارە ئەم ئەڵێ من ئەیەم بە 2000 من خۆم چووم بە ڕاستیەکەی وتم بزانم مەبەست چییە دوو مانگی ماوە expire بێ تۆ شەربەتێک لە چ ماڵێکا بە دوو مانگ شەربەتێکی گەورە ئەخورێتەوە بە ڕاستیەکەی شەربەتێکی خەست. ئەگەر خواردیانەوە بیهێنن دوو مانگی ماوە؟ نابێ بیهێنی لەبەرئەوەی جاری وا هەیە هەر خۆت کە ئیبەیتەوە ماڵەوە تا مانگێک یا تا هەفتەیەک بەکاری ناهێنی. نا مەبەستم ئەگەر خورایەوە. ئەگەر خورا مەترسی زۆر نییە بەڵام وەک وتم باش نییە بۆچی بەتایبەتی ئەوەی ئەگەر لە قوتوا بێت یان لە ئەلەمنیۆما بێت بەڵام ئەگەر لە شوشا بوو باشترە چون جۆری قوتۆکە زۆر دەوری هەیە بۆ نمونە تۆ ئەچیتە مارکێتێکەوە دۆشاو ئەکڕیت جۆرێکیان لە قوتویەکی ئاسنایە جۆرێکیان لە شوشە تۆ بێ شوشەکە هەڵبژێری لەبەرەوەی دۆشاو ترشیە ئەم ترشیە کارێکەکە لەگەڵ ئەو مادەی کە وتمان BPA لەگەڵ ئاسنەکە ژەنگەکە قوتە بەڵام شوشە نەئەقوپێت و کارلێکیش ناکا لەگەڵ ترشیەکە. تازە خاتوونەکان دوای شتیشی تێکەن ترشیەکەش. بەڵێ ئێستا بۆ نمە ڕوبە هەناری لای خۆمانە من ڕوبە هەنار یانی ماڵ نیە ئێستا ڕوبە هەناری نەبێت یانی ساڵانە ڕوبە هەنارێکی زۆر لە بازاڕا ساغ ئەکرێتەوە ئەگەر زۆر بکڕی ئەچێت چیەکا ئەچێت ئەیخاتە ناو دەبەی ئاوەوە دایەنێ هەموو یەکێک لە ئێمە لەوانەیە ئەوەی کردبێت پێویستە بیخەیتە شوشەیەک دەفرێکی شوشەوە هەڵی بگری چون بۆ ڕوبە هەنار مادەیەکی ترشە کارلێک ئەکات. ئەی هاوار وە کەوتمەوە بیری ماڵی خۆمان. جا دکتۆر ئێستا با بێینە سەر ئەوەی کە مادام باسی خواردنەوەکان کرا با باسێکی چاش بکەین چا کیسەیەکان ئێستا زۆر کەس بەکاری ئەهێنێت ئەم چا کیسەیانە بەڵێزت چۆن باسی ئەکەی بخورێتەوە چای کیسەی یان نا؟ بەڵێ چای کیسە یانی بڵێ تونێڵی ئێمە ناچارین وەک وتمان بەکاری بێنین لەبەرئەوەی شوێنێک جاری وا سەفەرێک ئەکەی یان ئەچیتە بازاڕەوە یان لە شوێنێکی لە ماڵەوەیت کارەکانت بۆ ئاسانەکا بەڵام ئایا ئەو مادانەی کە تێی کراوە چیە بەڵام مەترسیەکی کەمی هەیە چای کیس ئەگەر بینە سەر مەترسیەکان مەترسیەکی کەمی هەیە چونکم بۆ خۆی خۆراکەکە خۆراکێکی وشکە چا وشکە ئەو مادانەی کە وشکن مەترسیان کەمترە وەک لەو مادانەی تەڕن بۆ نمونە تۆ فاسۆلیایەک ئەخەیتە ناو قوتوەوە یان گۆشتە یان ماسیە چا مەترسی کەمە لە کیسە بەڵام هەنێک مادەی تێ ئەکرێ وەکو بۆ نەکهە پێوتێ flavor یانی بۆ تامە و بۆ بۆنە ئەوانە تۆزێک لەوانەیە کێشە دروست کا بەڵام کێشەکەی ئەوە نییە. باشە ئەو کیسانە خۆی لە چی دروست ئەبێت دکتۆر ئەگەر پلاستیک بێ ئەمە خراپ نییە یان پلاستیک هەنێک جار چەسپ بەکارئەهێنن بۆ لکاندنی قەراخەکانی ئەمە خراپ نییە بەڵێ بتوێتەوە مادەی لەناو پلاستیکی ئاوەکە؟ لە هەر بابەتێکا بێ خراپە بەڵێ بەڵام ئەگەر کیسەکە لە مادەی ئۆرگانی دروست کرابوو یەعنی ئەندامی، بۆ نمونە ئێستا لە جیهانا کیسە لە چی دروست دەکەن یەک لە مادەکان لە plant دروست دەکەن لە ڕوەک کیسەت بۆ دروست دەکەن لە ڕوەک یەعنی هەتا ئەگەر کەسەکە بشی خوات هەر کیسەکە بشخوات زەرەری نییە. باشە دکتۆر تۆ چایەکی کیسەیی 50 دانەی تیایە بە 2000 ی کڕی بڵێی بەڕاستی ئەو کیسانە کیسی ئۆرگانیک بێت؟ ئۆرگانیک نین نەخێر. نا نا ئەوانەی کە لە بازاڕا هەن ئۆرگانیک چوم ئۆرگانیک نرخەکە زیاترەکا هەتا مادەی باش بەکار بێنی لە لە دروست کردنی ئەو قوتوە یا ئەو کیسەیە نرخەکەشی گرانە بێ هەر دائیمەن یانی هەر بابەتێک کە زانیت نرخەکەی کەمە یەکسەر ئەبێت مرۆڤ یان هاوڵاتی وشیار بێت نیشانەی پرسیار خاتە سەری بۆچی باش ئەونە هەرزانە؟ باش جا ئەو چانە دکتۆر من ئەوەنەی بیستبێتم ئەڵێن تۆزی چاکە دوایەوە لە کارگەکان هاتن چا سەرگوڵەکان لە جیا کردەوە تۆزەکەی ئەمێنێتەوە ئەوەی کە ورد بووە ئینجا ئەوە هەن نەیکەنە ناو کیسەکانەوە. بەڵێ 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 خۆ جاری وەها ئەو تۆزەی تێئەکەن و ڕەنگیشی تێکەن مادەی کیمیایی تێکەن وەکو ڕەنگ ڕەنگ باتەوە و تامیشی هەیە وات لە بەکارهێنەر ئەکات جارێکی تر بچێت بەکاری بێنێتەوە. بۆچی چوم تامەکەی فەرقی هەیە لەو چایەی کە لە ماڵەوە بەکارێنی تۆ چایەک بەکارێ هێنی گەڵایە گەڵایە وشک کراوەتەوە بەڵام کە تۆ مادەیەکی کیمیایی تێکەی بۆ تام وەکو باسمان کرد ئەسپارتەم یەکێکە لەو مادانەی کە 200 جار تامەکەی شرینترە لە لە شەکر یانی تۆ کە ئەو مادەیە لە هەر خۆراکێکا بەکاری بێنی جارێکی تر ناچار ئەبی بچی بیکڕیتەوە وەکو چۆن ڵێی فێری ئەبیت بەردەوام ئەو مادەیە بەکار بێنیت. دەست خۆش دکتۆر جا بە دەرفەت یەزانم ئەم پرسیارە لە بەڕێزت بکەم پسپۆری سەلامەتی خۆراکن بەڕێزتان چۆن گۆشت بکڕین لە بازاڕ چۆن هەڵی بگرین دواتر چۆن لە بەفرگر دەریکرین و بەکاری بێنینەوە؟ بەڵێ گۆشت یەکێکە لە خۆراکە سەرەکیەکان کە هاوڵاتی بەکاری هێنێت پێویستە بۆ کڕینی یەکەم بابەت کە ئێمە ڕەچاوی بکەین بابەتی ئەوەیە تۆ ئەبێ گۆشتەکە fresh بێت دوورکەوینەوە لە گۆشتی بەستوو ناو freezer ئەمە یەکەم ببێ fresh بێت دووهەم کە تۆ fresh لە لای قەساب قەسابەکان ئەیکڕیت ئەبێت مۆری تەندروستی پێوە بێت ئەمە یەک دوو لە بەڕادا بێت. ئێستا خۆشبەختانە ڕێژەیەکی زۆر لە قەسابەکان بەڕادیان هەیە، ساردکەرەوەیان هەیە. یانی گۆشت کە حەیوان کە سەر ئەبڕێت ئەبێ 72 سەعات لە بەڕادا دابنرێت. لێرە کاتی ئەوەمان نییە بۆچی ئەبێ 72 سەعات یانی لە بەڕادا دابنی وەیەت بۆ قەسابخانەکەش ئەبێ لە ساردکەرەوە دابنرێت. یانی تۆ هاوڵاتی ئەبێ وشیار بێت قەسابخانەیەک ساردکەرەوەی نەبوو هیچ پێویست ناکات تۆ گۆشتی لێ بکڕیت. ئەی ئەو گۆشتەی کە لە دەرەوە هەڵیواسیوە؟ ئەوە ئەڵێم نابێ هەڵی نابێ بواسێت هەڵبواسێت؟ نابێ هەڵبواسێت بە هیچ کەواتە ئەو شێوەیەک. گۆشتەی کە کڕیمان ئەبێ لە بەڕادەکەیا بیکڕین. بەڵێ ئەو گۆشتەی کە ئەیکڕی ئەبێ لە بەڕادەکا بۆ دەربێنێت. بۆچی؟ بۆی میکرۆب بەری نەکەوێت، تۆز و خۆڵی بەر نەکەوێت. ئەمە ئەوە. جگە لەوە ئەمە پرۆسەکەیەتی کە تۆ ئەو گۆشتەت کڕی لە قەسابەکە ئەیهێنیتەوە ماڵەوە باشترین ڕێگە ئەوەیە تۆ بە fresh ی بەکاری بێنی و بە fresh یش بەکارت نێنە جاری وا تۆ کاتت نییە بەڕاستێکی تۆ باشە بچی هەموو هێنامانەوە ماڵەوە پێش ئەوەی کە بەکاری بێنین یان پێش ئەوەی کە بیخەینە بەفرگرەوە بیشۆینەوە یان نەیشۆینەوە؟ باشتر وایە نەیشۆیتەوە نابێ بشۆرێتەوە لەبەرئەوەی ئیستا حالیەن WHO ڕێکخراوی تەندروستی جیهانی و ڕێکخراوەکانی تر ئەوان پشتڕاست کردوێتەوە کە ئەبێ نەشۆرێتەوە لەبەر ئەوەی ئەگەر میکرۆبی پێوە بێت بڵاو ئەبێتەوە بۆ سەر ئەو سنگەی کە بەکار ینی ئەیشۆنەوە لەبەرەوە ئەچێ بۆ خواردنەکانی تر بۆ نە زەڵاتەیەک دروست دەکەی ئەو میکرۆبی گۆشتەکەوە نەقلە بێ بۆ ئەو زەڵاتەیە یان بۆ ئەو میوەی کە لەسەر سنگەکە و شوێنەکەی داتنا باشترە نەشۆرێتەوە ئەگەر بەکاری بێنیت ئەگەر هەڵی بەڵێ بەڵێ باشە بەشێکمان بەکارهێنا بەشەکەی تری کە ئەخێنە بەفرگرەوە زۆرمان کڕیوە باشە بەشێکی خێنە بەفرگرەوە چۆن هەڵی بگرین؟ بەڵێ وەک وتم ئەگەر بۆت بکرێت بەشێک ئەو بەشی کە ئیکڕیت بەکاری بێنیت یەکسەر ئەگەر نەتوانی بۆنە تۆ کاتت نییە چەند کیلۆیەک لەو گۆشتە ئەکڕیت بەش بەشیکە نەک هەمووی ئاوا بەیەکەوە کۆکەیتەوە دوای هەموو جارێ بیتوێنی بۆی تۆ بتێ بەشێکی لێ بکوڵێنیت بیتوێنیتەوە ئەمجا جارێک تر بیخەیتەوە بەفرگرەوە ئەبێت بیکەی بە چەند بەشێکەوە و بەشەکان ماوەیەکی زۆر نەمێنێتەوە ستانداردی جیهانی ئەڵێت ئەبێت لە دوو مانگ زیاتر گۆشت لە ناو بەفرگرا نەمێنێتەوە. دوو مانگ؟ تا دوو مانگ بەڵێ، لە دوای دوو مانگەوە چی لێت بەهای خۆراکیەکەی وردە وردە لە دەست ئەیات. جاری بۆچی؟ وایە ڕەنگەکەی ئەگۆڕێ. بەڵێ ئەوە پێی ئەوترێت ڕەنگەکەی کە ئەگۆڕێ پێی ئەوترێ بە ئینگلیزیەکەی پێی ئەوترێ freezing burn یانی سووتان بەهۆی فرێزەرەوە سەرەکەی ڕەنگەکەی ڕەش ئەبێتەوە ڕەنگەکەی ئەگۆڕێ بەڵێ. لەبەرئەوە زۆر لە فرێزەرا ماوەتەوە و بەهای خۆراکەشی نەماوە. بۆچی کە تۆ کاتێکی زۆر لەناو فرێزەرا بمێنێتەوە کە تۆ دەری ئەهێنی ئەتوێتەوە ماددە پرۆتینەکان و ئەو کانزانی کە لەناویەتی بووە بە کریستاڵ یانی وەکو بەستوو وایە کە ئەیتوێنیتەوە هەمووی ئەتوێتەوە و ئەو ئاوەی کە ئەیاتەوە هەموو بەها خۆراکیەکەیەتی. باشە دکتۆر ئەمە بەش بەشمان کرد کە ئەمە شێوازە دروستەکەیتی وەکو بەڕێزت باست کرد چۆن هەڵی بگرین بیکەینە نایلۆنەوە ئاساییە؟ بەڵێ خۆی دەفری تایبەتی هەیە سلیکۆن باشترین مادەیە یعنی ئەگەر سلیکۆن لە جیهانە باوەڕپێکراوە ئەو مادەی تیانە کە لە ئەوەڵەوە باسم کرد BPA تیانە سلیکۆن هەتا ئەو دەفرانی کە بۆ گەرمکردنەوەی خۆراک لەناو مایکرۆیڤا بەکاری هێنین باشتر وایە سلیکۆن بێت. و ئەو گۆشتەش کە بەکاری هێنین کە بڵێن بەکاری ناهێنین زیادەکەی ئەیخەینە ئەو مادانەی کە لە سلیکۆن دروست کراوە دەفری سلیکۆنیە ئەمانەن زۆر safe ن زۆر سەلامەتن و ئەگەر نەکرا لە ناو نایلۆنا بێت ئەو کێشەیەمان بۆ دروست ناکات بە شەرتێک بۆ ماوەی لە کەمتر لە دوو مانگ ئێمە ئەو گۆشتە بەکار بێنین. دەست خۆش دکتۆر. میوانێکمان بە خێرایی یەت و ئەمانەوێ بەشێ لە گۆشتەکە دەرکەین بیتوێنین و بیکوڵێنین. ئەم خاوکردنەوەی گۆشتە چۆن بکرێ باشە؟ ڕێگای دروست چۆنە؟ بەڵێ من خاوکردنەوەی گۆشت یانی من خۆم ئەوە لە چێشتخانەکانیشا بۆم چەند سیمینارێکم بۆ کردوون لەسەر ئەو بابەتە لە شاری سلێمانی و ناوچەکانی دەوروبەری باشترین چەند ڕێگەیەکمان هەیە بۆ توانەوەی گۆشت یەک لە ڕێگەکان چییە؟ لە خستنە ناو ناو سەلاجەوە یانی لە ناو فرێزەرەکای هێنیتە سەلاجەوە لە بەشی خوارەوەش دایەنی نابێت لە بەشی سەروی سەلاجەکە دایبنێ ئەخێتە بەشی خوارەوە بۆ چەند سەعاتێک دوای بەکارێنی بۆ کوڵان ئەگەر بەپەلە بوو ئیشەکەمان ئەیخەیتە بەر ئاو تا زیاتر کەمتر لە چوار سەعات ئاوی سارد یا گەرم هەر ئاوی بەلوعە ئاوی بەلوعە ئەگەر تا ئاوەکە ساردتر بێ باشترە بۆ ماوەی چەند سەعاتێک و دوایی ئەیخەیتە سەر ئاگر ڕێگەی ترمان هەیە ئەیخەیتە ناو مایکرۆیڤەوە ئەمە بەڕاستیەکەی زۆر یانی بۆ ئەوە خراپە کە تۆ ناتوانانی جارێک تر ئەوەی کە ئەمێنێتەوە بیخەیتەوە ناو فرێزەر بەڵام ئەوەی کە لە سەلاجات توانومانەتەوە ئەگەر لێی مایەوە ئەتوانی بیخەیتەوە فرێزەر بەڵام بە مایکرۆیڤ بیتوێنینەوە ناتوانین جارێک تر بیخەینەوە فرێزەر لە ژێر ئاوا بیتوێنینەوە جارێک تر ناتوانین بیخەینەوە فرێزەر وە ینی کێشەی چێشتخانەکان و خانمان لە ماڵەوە ئەوەیە خواردن بۆ نمونە گۆشتێک لە فرێزەرایە کە دەری ئەهێنن شەوەکەی دای ئەنێن هەتا بەیانی ئەمە بەراستی لێرە ئەمە کێشە گەورەکە ئەلێرایە میکرۆب گەشەی تیا ئەکا لەبەرئەوە ئەبێت نابێت لە دوو سەعات زیاتر خۆراک لەسەر مێز و کەوانتەر دابنرێت بۆ توانەوەی. باشترین ڕێگە خستنە ناو سەلاجەوە لە فرێزەرەکەوە دەرێنی بۆ ناو سەلاجەکە ئەگەر پەلەت نەبوو بۆ ماوەی چەند سەعاتێک ئەویش لە بەشی خوارەوەی سەلاجەکە یان ئەیخەیتە بەر ئاو بۆ تواندنەوەی ئەمە ستانداردی جیهانیە. دەست خۆش دکتۆر. سپاس. جا بە قسەکەی ڕەوەند وتی دکتۆر هیچ لەوەیە زۆر جار تۆ بڕێکی زۆر گۆشت ئەکڕیت هەندێک جار بڕێکی زۆر خواردنیش دروست ئەکرێت ئەڵێ دەستم بە کەم ناچێ ئەوە ئەوەیە ئەمێنێتەوە خواردنەکان با لەسەر گەرمکردنەوەی خواردن و کام یەک لە خواردنەکان لانی دروست نەبێت ئەسڵەن تۆ گەرمی کەیتەوە بە گەرم کراوەی بەکاری بهێنیت با لەسەر ئەمەش لە کۆتای گفتوگۆکەمانا قسەیە بکەین. بەڵێ خواردنی ماوە ئەم کە ئەمێنێتەوە لە لەو کەسە تەبەن یان لە دروستکردنیا ئەمێنێتەوە زیادەیە باشتر وایە بەکار نەهێنرێتەوە یانی ئەونە ئەمە ڕێگە ڕاستەکەیە کە تۆ چەنت پێویست بوو ئەونە دروست کەیت بەڵام ناچارین ئێمە ینی جاری وا هەیە تۆ ئەمێنێتەوە گۆشت برنجە میوانت هەیە ئەمێنێتەوە باشترین ڕێگە ئەوەیە لە کەمترین کات لە دەرەوە بێت ناو مەتبەخا بێت ئەبێت پاش چەند کاژمێرێک لە بۆ نە سەعاتێک لە ساردبوونەوەی ئەبێت سارد بێتەوە سەعاتێک دائەنێین بۆ ساردبوونەوەی ئەو خۆراکە پاشان ئەیخەینە ساردکەرەوە لە ناو سەلاجە لە سفر بۆ چوار پلەی سەدی ئەمە ڕێگە ڕاستەکەیەتی و ئایا چەند جار بەکاری بێنین تەبەن گۆشت ئەتوانیت چەند جارێک تا دوو جار تا سێ جار بەکاری بێنی بەڵام لە 72 سەعات زیاتر نابێت لەناو ساردکەرەوە بمێنێتەوە تۆ بەکاری بێنیت ئەمە یەکەم. بەنیسبەت برنجەوە ئێمە برنج زۆر زۆر بەکارەهێنین وەکو هاوڵاتی لای خۆمان برنج بۆت هەیە یەک جار گەرمی کەیتەوە یعنی تۆ کە برنجێک ئەیخەیتە ناو سەلاجەوە ناو ساردکەرەوە وتمان سفر بۆ چوار بێت ئەبێت یەک جار جارێکی تر بەکاری بێنیتەوە. ئەگینا ناتوانیت تۆ ئەو برنجە بۆ بۆ نمونە بەشێکی لێ دەرکەی گەرمی کەی تۆ جارێکی تر بیخەیتەوە ناو سلاجەکە ئەمە لێرە کارەسات دروست دەکات باش بەڕاستی. دکتۆر هەندێک لە خواردنەکان من بیستومە ئەڵێن هەر بە گەرم کردنەوە نابێ بەکاری بێ بۆ نمونە هێلکە یەکێک لەوانەیە پەتاتە یەکێک لەوانەیە دروستە شتی بەڵێ وا؟ بەڵێ پەتاتە لەبەرئەوەی یەکێ هەنێک مادەی کیمیاوی تیایە بە گەرم کردنەوە چی لێت ئەگۆڕێ بۆ مادەیەکی زیانبەخش، خۆی مادەکە لە ناویایەتی مادەیەکی زیانبەخش نیە، بەڵام کە گەرمی ئەگەیتەوە بە تایبەتی پەتاتە ئەگۆڕێ بۆ مادەیەکی ژەهراوی. واتە بە هیچ جۆرێ نابێ گەرم کرێتەوە؟ نابێ گەرم کرێتەوە، هەنێک خۆراکمان هەیە هیچ هیچ ئیجاب ناکا. ئەمە پەتاتە، چی ترمان هەیە کە نابێ گەرم کرێتەوە؟ پەتاتە، هێلکە، بابەتی وەکو وتم برنج نابێ زۆر گەرم کرێتەوە، چون جۆرێک لە بەکتریای تیایە لە جیاتی ئەوەی تۆ گەرمی کەیتەوە و سوود بە دەوروبەرت و میوانەکان بگەیەنی تووشی ژەهرای بوونیان نەکەین یانی ئێمە ڕۆژانە بچۆ بۆ نەخۆشخانەکان بەشی فریاکەوتن و ئەوانە یانی چەنەها جۆر لە ژەهرای بوونمان هەیە بە خۆراک بە برنج بە گۆشت کاتێک ئەزانی لە چێشتخانەیەکا چەند کەس تووشی ژەهرای بوون بوو ئێمە ئاگادارین ڕاستەکەی بەڵام تۆ لە ماڵەوەیت ئاگات لێ نییە یانی تۆ لەوانەیە بڵێ هەنێک هاوڵاتی گوێی لە ئێمە بێ ئەڵێ کوایە من خۆ نایبینم ئەتوانێ بچێت سەردانی نەخۆشخانەکان بکات چەند کە چەند کەیسی ژەهرای بوونمان هەیە بە خۆراک گەرمکردنەوە ینی بۆ زانیاری هاوڵاتیان و بەڕێزیشتان ینی لە چێشخانەکانە تەندروستی ڕێگەی ینی قەدەغەی کردووە خواردن گەرم کرێتەوە نابێ خواردن گەرم کرێتەوە بەڕاستەکەی بەڵام بۆچی لەبەرەوەی لە چێشتخانەکانە تۆ نازانی ئەو خواردنە چەند جار گەرم کراوەتەوە بۆ چەند هەڵگیراوە من چەند بابەتێک هەیە خۆم چووم بۆ چێشتخانە چێشتخانە هەبووە لە شاری سلێمانیا چووم ساردکەرەوەکانم کردوتەوە گۆشتی کوڵاوی داناوە هی مریشک وتم ئەمە چەند ڕۆژە لێیاوە وتی ئەوە دە ڕۆژە تەمانەوە نازانێت ینی بابەتەکە چیە وتی دە ڕۆژە دامناوە کە میوانێت گەرمی ئەکاتەوە تۆ ئەزانی فرێشە دانێ بۆت باش لە ماڵە خاتوونەکان وا ئەکەن هەنێک جار دەوامیان هەیە بۆ نموونە بڕێکی زۆری بامیە و فاسۆلیا و ئەمانە دروستەکا ئاوا کیسە کیسە ئەیکاتە ناو فریزەرەکەوە ئەمە دروستە؟ بامیەی سەوز مەبەستت لە بامیە؟ نە بامیە شلەی بامیە. شلەی بامیە وەڵای بەڕاستیەکەی نازانم یانی خۆی ئەگەر وەک وتم ئەگەر کیسەکە لەو مادەیە تیا نەبێت کە وتم BPA کە خراپ نییە ئەمە یەک دووهەم بامیە یانی ئێمە باسی بامیەت کرد بەڕێزت بابەتی زەردکردنی بامیەمان هەیە هەموو یەکێک لە هەموو ماڵێک یانی لە وەرزی هاوینە بامیە ئەکڕێ هەڵیەگرێ بۆ وەرزی زستان. بەڵام ئایا ئەو معامەلەی حەراریەی کە بۆی ئەکرێ لێرە بە هەڵە ئەکرێ بە ڕاستیەکەی ئەی سەعات دروستەکەی سێ چۆنە؟ سێ چارەک نیو سەعات لەسەر ئاگر دایەنێت ئەڵێ ها ئەڵێ زەردی ئەکەم وایە خانمانەوە زان ئەڵێ زەردی ئەکەم وایە هیچ بەهای خۆراکی تیا نامێنێ ئەو ئەی بامیەیە چۆن بکوڵێنرێت؟ باشترین ڕێگە ئەوەیە تۆ ئەبێ ئاوەکە کوڵا بێت تۆ بامیەکت هەیە کیلۆیە بامیەت هەیە ئەتەوێ لە هاوینەوە هەڵیگری بۆ وەرزی زستان بەڵێ. ئاوەکە ئەکوڵێنیت بە تەنها دوایەوە بامیەکە ئەهێنیت ئاوێکی ساردی پیا ئەکەیت بۆیە گەر خۆڵ و بابەتەکانی پێوەیە مادەی کیمیاوی ناو کێڵگەکە بڕوا بە ئاوەکە دوای ئەوە ئەیخەیتە ناو ئاوە گەرمەکەوە کە کوڵا ئاوە گەرمەکە تەبعەن کە بوو بە سەد پلەی سەدی ئەکوڵێ بڵقایە بامیەکە ئەخەیتە ناو ئاوەکەوە بۆ ماوەی چەند بۆ ماوەی سێ بۆ پێنج دەقە دوای ئەوە ئاوەکە دەری ئەهێنیت و کوژێنراوەتەوە یان بەڵێ هەر ئەکوڵێ؟ ئاوەکە ئەکوڵێت ئاوەکە وتم کە کوڵا ئەمجا بامیەکەی تێ ئەکەی بامیەکەی بە سەوزی تێکەی سێ بۆ پێنج دەقە ئەمێنێتەوە لە ئاوە کوڵاوەکە ئاگرەکە ئەکوژێنیتەوە و بامیەکە لە ئاوەکە دەرهێنیت سارد دەبێتەوە و ئەو کاتە دەخەیتە فرێزەرەوە. دەست خۆش دکتۆر گیان سوپاس بۆ زۆر تۆ زۆر سوپاس بۆ سوپاس. ئێوە سوپاس بۆ سەرکەوتوو بەشداری بن کردنت زۆر دەستت خۆش سوپاس بێت زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس. بەڵێ.